بۆ ڕێگەریکردن لە کۆچی ژینگەی پێویستە ئەوانەی کە ئیدارەی دەوڵەت بەڕێوە ئەبن و بڕیار بەدەست و دیسیشن مەیکەرەکانن وەکو باسم کرد دەرک بە مەترسی دۆخەکە بکەن. یەک گۆڕانکاری کە شووهەوا کاریگەری جددی لەسەر کۆی وڵاتانی سەرگۆی زەوی کردو و عێراقیش و هەرێمی کوردستانیش بەتایبەتی بۆیە ئەبێ پلانی گونجا و خێرادا بنێن بۆ هەڵکردن لەگەڵم دۆخەیە. دوو وڵاتانی دراوسێ زۆر بێڕەحمانە مامەڵە لەگەڵ سەرچاوە ئاویەکان ماناکەن. تورکیا و ئێران بەشێکیان لە واتی حوجەی ئەویان هەبێت مبەڕیری ئەویان هەبێت کاوانیش بەتایبەتی ئێران گرێدراوی ئەو گۆڕانکاریانن بۆی هەڵکەن لەگەڵ ئەو دۆخە تازە ناچارن بەنداو دروستەکەن پرۆژەی استراتیجی کشتوکاڵی و پیشەسازی دروستەکەن بۆیە بۆ ئێمەش گرنگە ئەو دەرامەت و سەرچاوە ئاویانی کە هەمانە بیپارێزین نێڵین پیس ببێ نێڵین بەهەدەر بچێ چکم ساڵانی داهاتوو پێشبینی کراوە دۆخەکە قورستر ببێت ئەو کۆچە ژینگەیی کە ئاماژەتان پێشبینیەکەن خەڵکانی ترە ناوەڕاست و باشووری عێراق بەرەو هەرێم بێن ئەمە واکا پێداویستی بۆ ئاو و خۆراک و پێداویستەکانی تریش وابکە تۆ بۆیان دابین بکەیت بۆیە بڕی باران بارین بەرەو کەمبوونەوە ئەڕوات ئاستی داهاتی ئاو لە وڵاتانی دراوسێکە مەکات بۆیە ئمە هەموو فۆکەسمان لەسەر ئەوە بێکەوە چۆن مامەڵە لەگەڵم دۆخە تازەیە بکەین پلانێکی استراتیجی دابنین گرفتی ژینگەیی ببێتە بابەتێک ببێتە پرسێک کە بە جدی مامەڵی لەگەڵا بکرێت و استراتیجی یا بڵێن ئاسایشی ئابووری و خۆراک و ئاومانی لەسەر بنیاد بنین بابەتی شێوازی ڕێگریکردن لە ئەم گۆڕانکاری کەشوهەواییە ئێمە سەرچاوەی گۆڕانکاریەکان لای حکومەتی عێراقا حکومەتی عێراقی ڕاستە پلەی گەرمان لە کوردستانی چە بەرز بۆتەوە بەڵام نەگەیشتوێتە ئەو ئاستەی کە ئێمە نەتوانین لە کوردستانە بژین نەگەیشتوێتە ئەو ئاستەی کە جوتیاری کورد نەتوانێت کشتوکاڵ بکەن نەگەیشتوێتە ئەو ئاستەی کە مەرداری کورد ئازادداری خۆی بکە بەڵام کێشەکە ئەوەیە کە لە سەرچاوەکەی حکومەتی عێراقی ئەرکی زیاترە ئۆباڵی زیاترە ئەو چارەسەریکە کاتی ئەوە ماوە یعنی کات بەسەر نەچووە ئەوەی کە بڵێ چارەسەر بۆ ئەم کێشانە دروست کرد و کات بۆ ئەوە نەک لەسەر ئاسی لە جیهانە کات ماوە و لە عێراقیشا و لە هەرێمی کوردستانیشا کات ماوە کە چەندین هەنگاو بنرێت بۆ چارەسەرکردنی کێشەکان سێ ڕەهەندی هەیە لەسەر ئاستی جیهانی دەبێت بەکارهێنانی ئەو زەخراپەکان و بەکارهێنانی هەندێک ئەو جۆرە پیشە سازیادەی کە دەبێتە هۆی پیسبوونی ژینگە کەم بکرێتەوە لەسەمە لەسەر ئاستی جیهان و چەندی کۆنفرانسی جیهانی لەو بارەیە ئەنجام دراوە لەسەر ئاستی عێراقا پێویستەکە حکومەتی عێراقی بیر لە شێوازی مانجمنتی ئاو بکات بەتایبەتی ئەو ئاوەی هەیە بە شێوازێکی زانستیانە و کار بکات لەسەر ئەوەی کە ڕێگری بکات لە کۆچ لە ڕێگی هاندانی نیشتە جێکردنی و ڕێگری کردن لەوەی کە ناوچێکە و بۆ ناوچێکی دیکە هەرێمی کوردستان پێویستەکە ڕێ شوێنەکانی گواستنەوەی مرۆڤ لە باشووری عێراقەوە بۆ و ناوڕاستی عێراقەوە تونتر بکە ئەمە یەکێکە لە خاڵەکان دووش ئێمەش بەدەرنین لە ڕاستە لە هەرێمی کوردستان نەگەیشتنێتە ئاستێکی مەترسیدار بەڵام لەواتێ سەدەیەکی تر هەرێمی کوردستانش بگاتە ئەو ئاستەیە ئاستەی کە ئێمەش وەکو ناوچەکانی تر ڕوبەڕی ئەوە بینەوە ئێمەش پێویستەکە هەوڵی چاندنی دار بین دارستانی دەستکرد دروستکەین هەوڵی ئێمەش مانجمنتی ئاو بین هەوڵی کەمکردنەوەی باڵەخانە بدەین هەوڵی ئەوە بدەین هەموو ماڵێک ناچاری کەین هەر ماڵێک و لە بەردەمیا بەلانی کەمە دوو دار بڕوێنێت بۆ ئەوەی کە بتوانێت تا ئەگەر نەشتوانین پلەی گەرما یان گۆڕانکاریەکان چارەسەری کەین بتوانین ڕوبەڕووی بینەوە لە جێی خۆیان بینێتەوە.